خۆشی کوردی بوو بەڵام لەبەرەوەی پیانۆکە بڵێن ئامێرەکە نەسب نەبوو زۆر بە تۆنێکی جوان نەهاتە بەرگوێچکە لەبەرەوە کورد وتەنی ناوێکی زل و دێوێران جا تۆیەکی هونەرمەند تۆیەکی گۆرانی بێژ تۆیەکی دەنگبێژ کە ئارەزووی گۆرانی وتنت هەیە بێ بە پاکی ئامێرەکەمان ڕاگرین تاکو لە کاتی گۆرانی وتنا گۆرانیەکان بە تۆنێکی پاک بێنە بەرگوێ. چەند ڕێنماییەکم ئامادە کردووە بۆ هەموو لایەکتان تاکو پێی ئاشنا بن بە تایبەتی بۆوانەی پرسیاریان کردووە هیوادارم سوودی هەبێ بۆتان و فەرمونون ئێوە و ڕێنماییەکان. سێ خاڵی گرنگ پەیڕەو بکەین یەکەمیان گوێگرتنێکی زۆر دووەمیان پرۆڤەکردنی زۆر سێمیشیان پاک ڕاگرتنی ئامێرەکەی قوڕگمانە کە دەبێ ناسب بێ چۆن ناسب بێ چەند ڕێنمایەکم داناوە فەرموون. زۆر کات من ئەو هەنگوین و لیمە و جنجەیە نازانم ئێمە جنجەی پێڵێن ئەیەم لە ڕەنە ئەیکوڵێنم زۆر کات وەکو چا ئەیخۆمەوە و هەندێ جاریش ئەگەر بمەوێت دێنم ئەمانە هەمووی یەم لە عەسارە یەم لە ڕەنە و پاشان ئەیان کوڵێنم هەر بۆی نەکا تامی بەلاتانەوە ناخۆش بێتوانن حێل یاخود دارچینی بکەنە ناو پاشان لەسەر ئارد بێ یاخود لەسەر وردە شەکر هەر چۆن جاران شروبی دروستە کرا لە مناڵیمانە ئەمانەم لێ نەبڕێ هەڵیەگرم هەمیشە یەکێک ئەلم کارانە هاوڕێمە هەندێ جار وا هەستەکەی کە سنگ و قوڕگ و ئەم شتانەت خەریکە ئەگیرێ یاخود گیراوە لێرە مەڵحەمێک هەیە ڤیکسی جارانی خۆمان قوتۆکەی شینێکی تۆخ و سەرەکەی سەوزە ئەوە زۆر باشە هەم بۆ سەر سنگ سنگ نەرمەکات و هەم بۆ بەرلوت و گرژ بوو کە ماسولکەکانی گرژبوون نەرمیەکاتەوە. لە چەند هاوڕێیەکمان پرسیاری کردووە کە جیوبیان هەیە بە تایبەتی ئەو هاوڕیانی کە جیوبیان ئەمە گیراوەی خوێ من توانیومە ئاسانترین کەلوپەلتان بۆ پەیدا بکەم تاکو کە جاری وایە لینکە ئینگلیزەکەتان بۆ نێرم ئەڵێن تێناگەم یاخود لە لامان دەست ناکەوێت هەوڵم داوە کە کار ئاسانیتان بۆ بکەم کامەی بەسیترە بتوانن دەستگیر بێ لاتان. خوێیەک هەیە ناتی سۆڵتی پێڵێن ئەتوانم دوای لە لینکەکەشا دانێم پۆتێکی لەگەڵا بڵێن کوپێکی لەگەڵایە چەند ڕێنمایەکت پێ نیشانەدا ئەوانەی جیبیان هەیە ئەوانەی ئەمانەیان هەمیشە گیراوە یاخود سەرما کاری تێدەکا ئەگەر دەست کەو باشە توانن بیکڕن ئەگەر نا دەتوانن خوێی زەبر لەگەڵ ئاوا تێکەڵی کەن سەرە کەوچکێکی چا خوێی زەبر لەگەڵ ئاوا تێکەڵەکەی پاشان بەم سرنجە دەتوانی سەرت شۆڕەکەیتەوە سەرە شۆڕەکەیتەوە بەلایە پاشان یەکێ لەو لایەنە بەدەم کراوەیی پاڵی پێوەنەی هەموو ئاوەکە بچێتە ئێرەوە بەڵام تکایە دەفرێک لەژێر لەبەردەمتا لەژێر دەمولوتا دانێ لەبەرەوەی هەرچی لێرە گیراوە ئەکەوێتە ناو دەفرەکەوە ئەمە یەکێکە لەو هاوکاریانە کە زۆر زۆر گرنگن جیوبیان هەیە هەمیشە ئەمانەیان گیرا. کریستاڵی یۆکلیپتۆس یان کالیپتۆس یان ئەلکالیپتۆسی پێ دەڵێن. خۆی لە وڵاتە ئاسیاویەکان بەرهەم دێت. من لە وڵاتە ئاسیاویەکان دەستم کەوت. کریستاڵێکە بڵێین وەکو بەردێکی کرسە وەکو خێ وایە خوێی زۆر بۆنی تیژە. هەر کەمێک لە کریستاڵەکە کەینە ناو ئاوی گەرمەوە. بۆنەکەی زۆر تیژە زۆر کەسکونە باوا بڵین کە ئەتوێتەوە ئەمانە هەمووی ئەتوانن دەم و لوت و سنگەکاتەوە تا ئەمانە هەمووی ڕات هەمووی لەبەری ئەم بۆری هەناسە و هەوا و لوت و دەم و ئەمانە هەمووی پێکەوەیە بۆیە لەبەرەوە. لەبەرئەوە بڵێن ئەمە بە تایبەتی ئەگەر بتوانن شەوان ئەوە بکەن پێش خەوتن چونکە بەردەوام ئەگەر تۆ بۆری هەناسەی بۆرەکانی هەناسە و قورگۆم شتانە گیرابێ التهاب کۆ ئەبێتەوە زیاتر بۆ ماوەیەکی زۆر ناتوانانی گۆرانی بڵێیت یان قسە بکەیت من تەنها هاوکاریەکی سادەم کردوون بتوانن ئەم شتانەتان دەستگیر بێت و لای خۆتان سوودی لێ بینین بەکاری لەو کەلوپەلانەی تر کە salt pipe ی پێڵێن هەر وەکو پەمپی نەخۆشی ڕەبۆ ئەمەها هەر ئەگەرەوانی لە ئەوروپا نەتوانن salt pipe ی پێڵێن تەنها هەر بەدەم هەڵی ئەمژی ئەمە پڕە لە خوێیەکی تایبەتی پەمپی خوێی پێ دەڵێن بەدەم هەڵی ئەمژی هەروەها بە لوت هەناسەکە دەدەیتەوە نامەوێ زۆر لەسەری بڕۆم بۆی نەبێتە ڕێکلامێک بۆم بە هیوام توانی بێتم جوابی زۆرێک لە پرسیارەکانی و هاوڕێیانە بدەمەوە کە پرسیاریان کردووە بە تایبەتی ئەو پرسیارانەی کە زانستی بوون ئەوەی توانیمە بەدواداچوونم بۆ کرد توانیومە بیدۆزمەوە بۆ ئەوەی گشت لایەکتان سوودمەند بن لێی. بە هیوای قوڕگێکی ساف و لەشێکی ساغ بۆ گشت لایەکتان ئیشاڵا گشتان دەنگتان خۆشە بێ و بەبێ هیچ نەخۆشیەک دەتوانن گۆرانیەکانیش بچڕن بە هیوای کاتێکی خۆش ئەمەلی سایت کوردە ڕێزی قبوڵ کەن.